وڵاتێگرتوەکانی ئەمریکا بە بەهای سەدان ملیۆن دۆلار وەک کۆمەک و کەرەستە و ئامێری بۆ ئۆکرانیا دابین کردووە بۆ ئەوەی داکۆچی لە وڵاتی خۆی بکات لە دژی جوداخوازان ئەوانەی رووسیا پشتیوانیان دەکات. جیم ماتس وەزیری بەرگری ئەمریکا ئێستا دەڵێت بەڕێوەبەرایەتی ترامپ بەڕادەیەکی زۆر تاوتوی پێدانی چەکی بەهێز بە ئۆکرانیا دەکات. ئێمە زۆر بەوردی ئەمە هەڵدەسەنجێنین. ئێستا دەگەڕێمەوە و ئەم ڕەوشەی کە ئێستا دیومە زۆر بەباشی هەریەک لە وەزیری دەرەوە و سەرۆک ترامپی لێ ئاگادار دەکەمەوە کە پێشنیارەکانم بۆ ئەو ناوچەیە چین. مەسەلەی دابینکردنی چەکی بەرگری بۆ ئۆکرانیا لەلایەن هەندێکەوە ڕەوایی پێدراوە و دەبینن ئەو وڵاتە پێویستی بە ئامرازی بەرگریکردنە لە خۆی بەرامبەر بە هێرشەکانی رووسیا بۆ سەروەری ئۆکرانیا. هەروەها پشتیوانیکردنی مۆسکۆ لە جوداخوازان لە هەرێمی ڕۆژهەڵاتی ئۆکرانیا. ئێمە نەقبوڵمان کردووە و نەقبوڵیشی دەکەین رووسیا کریمیا داگیر بکات و هەرچەندە رووسیا نکۆڵی لێ دەکات بەڵام ئێمە باش دەزانین ئەوان هەوڵ دەدەن بە زەبری هێز سنوورە نێونەتەوەیەکان دابرێژنەوە. لایەنی دیکە نیگەرانن لەوەی پێدانی چەکی بەرگری بە ئۆکرانیا رووسیا تووڕە بکات و شەڕەکە بەرەو تاوسەندن ببات و ببێتە مای مەرگی زیاتری هاوڵاتیانی ئۆکرانی. سەرۆک ئۆباما ئەنجامدانی کارێک کە دەرەنجامی خراپی لێ بکەوێتەوە بە کارێکی هەڵە پێناسە کرده بوو. ئەمە لێکدانەوەی ئەو بوو بەڵام نازانین کە ئایا لێکدانەوەی سەرۆک ترامپ بۆ مەبەستە بەچی دەگات. جیم ماتس سەردانی ئۆکرانیا کرد بە ڕۆژێک بەر لە ئاگربەستە چاوەڕوان کراوەکە لە هەرێمی خۆرهەڵاتی ئۆکرانیا بۆ ئەوەی هاوکات بێت لەگەڵ دەستپێکردنی خوێندنی ساڵی نوێ. بەڵام شارەزایان ئاگاهی دەدەن کە ئاگربەستەکە هەنگاوێکی تاکتیکی بێت و بۆ بەرژەوەندی خودی رووسیا بێت. من بڕوا ناکەم ئاگربەستەکە درێژەی بێت بەڵام ڕەنگە گەمەیەک بێت بۆ دانووسان رووسیا هەوڵ بدات وا لە ئەمریکا وڵاتانی دیکە بکات زیاتر لایەنی خۆیان لە پەرستنی شەڕەکە لا بدەن و هەروەها وایان لێ بکات کە چەک نەدەنە ئوکرانیەکان. بەرپرسانی ئەمریکایی دەڵێن بەردەوام دەبن لە پابندبوونیان لە ڕووی دیپلۆماسیەوە بۆ چارەسەرکردنی شەڕ لە ئۆکرانیا بەڵام بەهۆی ئەوەی ئەفغانستان و گروپی دەوڵەتی ئیسلامی و هەروەها کۆریای باکوور بوونەتە سەرتۆپی بایەخەکانی وڵاتێگرتوەکانی ئەمریکا لەم هەفتانەی دواییدا هەر بۆیە هەندێک مەترسی ئەوەیان هەیە ئەمریکا بەوانەوە زیاتر سەرقاڵ بێت لەوەی بە ئۆکرانیاوە.